دەربارەی گەشتکردن لە کوردستان لە هەرێم هەروەها با بڵێین لە دنیایا و لە جیهانا چۆن چۆنە. تەبعەن بێگومان لەمەو دوا گەشتکردن ئەگەر کراشەوە بەو شێوازە نابێتەوە لەوە پێش هەبووە لەبەرئەوەی کە هەندێک ئیجرائاتی زیایە هەیە ئەبێ وەرگیرێ هەندێک زانیاری هەیە پێویستە هاوڵاتیانی خۆمان ئاگادار بن بۆ ئەوەی کە کاتێک ئەچنە دەرەوە ئەو وڵاتەی کە بۆیە.